شاخ هەندێ لە زانایان فەرموویانە یەک بەشی بە دەرەوەیە بە ئەندازەی ئەوەی تۆ لە سەرەوە چاوت لێیە لەسەر زەویەوە دەڵێن دوو بەشی لە خوارەوەیە ڕەگەکانی دوو بەشی لە خوارەوەیە و نایانبینی. هەندێ لە زانایانی تر وتویانە لە سەتا بیستی لە سەرەوەیە لە سەتا هەشتای شاخەکە وا لە خوارەوەیە وا لە خوارەوەیە و شاراوەتەوە بۆیە بەڕێزان کاتێک کە کەسێک دەبینی ئەوەی کە لە سەرەوە دەیبینی هەر مرۆڤێک کە تۆ لە دەیبینی لەم سەر زەویەدا من جەنابت هەر کەسێ دەیبینی بڕواتان هەبێ بەس لە سەتا بیستی دەبینین بەس لە سەتا بیستی دەبینین لە سەتا هەشتای نادیارە لە هەر هەموومان بەس خوا و خۆی دەزانن. ئەو کەسەی کە تۆ زۆر بە خۆشبەختی دەزانی، بڕواتان هەبێ بەس تۆ ڕووکەشی دەبینی، جلوبەرگی دەبینی، ڕوخساری دەبینی، سفرەی دەبینی، پارەی دەبینی، ئوتومبیل و خانوەکەی دەبینی، بەڵام سەتا هەشتای وا لە ناخی خۆیدایەتی چەند ئازاری هەیە، چەند ویژدانی ناڕەحەتە، چەند موشکیلەی هەیە، چەند گرفتارە بەخوا ئاگات لێی نیە. لە سەتا هەشتای مرۆڤ شاراوەیە لە تۆ هەتا لەگەڵی تێکەڵاو دەبی بە چی ناو ناخی مرۆڤ هەندێکی دەردەکەوێ ئەویش نەک هەر هەمووی سێ شت هەیە بەڕێزان سێ شت هەیە کە ئینسان لەگەڵ کەسێکا تێکەڵاو بوو هەموومان لە سەتا 20 تەکەی یەکتر دەبینین بەڵام لە سەتا هەشتایەکەی ناوی یان یەک بەشی ئینسانەکەمان بینیوە دوو بەشەکەی تری لەم سێ شتەدا بۆت ئاشکرا دەبێ یەکەمیان سەفەر سەفەر لە شێ سێ وشە پێکهاتووە سین فا ڕا دەوترێ امرأة سافرە واتە ئەو ئافرەتەی جل و بەرگی شەرعی لەبەر خۆیدا لابردووە لەشی بە دەرەوەیە بەڵێن ئافرەتێکی سفورە یان دەوترێ فسر القرآن ئەو ئەو پیاوە، ئەو زانایە، ئەو ئافرەتە زانایەی کە پەردەی لەسەر ماناکانی قورئان لاداوە، ئەڵێن موفەسیری قورئانە، واتە مانا جوانەکانی قورئانی دەرخستووە، ئەو پەردەی کە لەسەر وشەکانی قورئان بوو لایبردووە و ماناکەی کە اللە سبحانە وتعالی مەبەستی بوو ئاوا بە ئێمەی گەیاندووە، ئەوە موفەسیری قورئانە. سەفەر پەردە لەسەر حەقیقەتی کەسەکان لادەبا. زۆر جار کەسێکت زۆر بە باش زانیوە لە سەتا بیستیت بینیوە یەک بەشیت بینیوە لە سێ بەشەکە بەڵام هەشتایەکەی تری بەڵام دوو بەشەکەی تری کە بووی بە ڕەفیقی سەفەری هیوا هەیە دەڵێت تا لە عومرە لەگەڵ فڵان کەسا نەبوو نەمزانی ئینسانێکی ئاوایە بۆ نمونە زۆر بە خراپم دەزانی بەس بەخوا بۆم دەرکەوت زۆر زۆر باشە وەڵاهی بە ساڵح و پیاوچاکم دەزانی هەر لە سەفەری حەجا بۆم دەرکەوت بە کەڵکی ڕەفاقەت نایە بەخوا ئەمە دیوی دەرەوەی دیکۆرەکەیەتی لە ناوەوەی وێران و بۆگەنە. هەروەها دووەمیان مامەڵە و کڕین و فرۆشتن. بەخوا لە بازاڕا دەردەکەوێ کە ئەو ئینسانە ئەم عیبادەتەی کە دەتبینی لە مزگەوتە حەقیقەتە یان نا. تا ئێرەت بۆت لێدەکاتەوە یان لە ئانیشکەوە بەشی دارشەقیشت ئەوانی لە بازاڕ ئەڵێن بۆ ناهێڵێتەوە. لە مەیدانی مامەڵە و کڕین و فرۆشتنا دەردەکەوێ کە ئەمە سوێندی درۆ بەکاردێنێ بۆ دەستبڕینی خەڵک یان نا. کە ئاگاش هیچ کامیرەیەک ئاگای لێ نەبێ و کەسەکە بە ئاگای بازاڕیش نەبێ خوای چاو لێیە یان مڕاقەبەی خوا نابینێ نعوذ باللە بەسەر خۆیەوە لە کاتی کڕین و فرۆشتنا ئەم جارەکانە نوسینگەیەکت بۆ دەردەکەوێ نوسینگەی ئوتومبیلە کڕین و فرۆشتنی زەوی و زار و عەقاراتە هەمووی تابلۆکەی نەخشاندووە ڕیکلامی سەر پەیجەکەی و ئەوانەی تۆ ئەمە لە سەتا بیستە واتان بۆ دەکەین و ڕاوێژی بەلاشتان بۆ دەکەین و دڵنیای و متمانە لە ئێمە و بەرهەمی جوانتان پێشکەش دەکەین و ناوەندگیرێکی بە ویژدان و ڕاستگۆ دەبین، ئەمە لە سەتا بیستەکەیەتی. ئەمە یەک بەش لە سێ بەشەکەیەتی. لە سەتا هەشتاکەی و لە دووەکەی تری لە سێ بەشەکە ئەو کاتەی کە چووی شتت لێ کڕی و شتت پێ فرۆشت لە دوای چەند مانگێک بۆت دەردەکەوێ کە دەستی بڕیوی یان ڕاستگۆ بووە. لە مامەڵە و کڕین و فرۆشتنا بەڕێزان دەردەکەوێ. لە دراوسێیەتیدا دەردەکەوێ، هەتا کابرا دراوسێت نەبێ، ماڵت بە ماڵیەوە نەبێ و دیوارت بە دیواریەوە نەبێ و ئەرک و ناڕەحەتی بۆت نەبێ و بۆی نەبی، ئەو کاتە بۆ دەردەکەوێ ئەو ئینسانە هەشتایەکەی تری، دوو بەشەکەی تر لە سێ بەشەکە لە دراوسێیەتیدا دەردەکەوێ. کەواتە مرۆڤەکانیش، مرۆڤەکانیش ئەوە سێ. وتمان، سەفەر، مامەڵە و کڕین و فرۆشتن، دراوسێیەتی، چوار، چوارەمیان کورسی و دەسەڵات. هەموو مرۆڤێک لە سەتا بیستی دیارە. کابرا خۆی هەڵدەبژێرێ دەبێتە پەرلەمانتار، بەوەی کە نیشانی تۆی داوە و ڕیکلامی بۆ خۆی کردووە و بانگەشەی هەڵبژاردنی کردووە، بەڕێزان ئەوە لە سەتا بیستەکەیەتی. بەخوا کە چووە سەر کورسی پەرلەمانەکە و هەشت ملیۆنەکەی لە تەنگەی باخەڵی قایم کرد و پارەی نیوەی حیمایەکانی بە غاشی خوارد و. لە مەلاوە تا فەلا هەمووی فێڵی لەو خەڵکە کرد ئەمجا لە سەتا هەشتاکانمان بۆ دەردەکەوێ ئەوەتا زۆری کە خۆ هەڵدەبژێرنەوە جاری دووەم چونکە گیرفانەکەی هێشتا مەشروعی ماوە پڕ نەبووە بزانە خەڵک دەنگیان پێ ناداتەوە چونکە ئەمجا بۆی دەرکەوتووە کە وەزیرە هێشتا هیچ نەبووە کە دەبێتە وەزیر دەبا بزانم بە دەنگدان بێ داخۆ جارێش کە دەکرێتەوە بە وەزیر ئەمجا لە سەتا هەشتاکەی بۆ خەڵک ئاشکرا دەبێ کورسی و دەسەڵات ئەوەی لە ناخی ئینساندایە دەری دەخا ساڵانێکە کە بێ دەسەڵات بووە زۆر پیاوی چاک بووە زۆر خۆی بە خزمەتکاری خاک و خەڵک نیشان داوە ئەوە لە بێدەسەڵاتیدا بووە، ئەوە لە سەتا بیستی نیشان دراوە. بەڵام کاتێک کە چووە سەر کورسییەکە، کە واژۆکەی پێ کرا، کە پارەکە لە بەر دەستیا بوو، کە نان و قوتی میللەتەکەی کەوتە دەست، ئەوجا ڕووی ڕاستەقینەی دەردەکەوێ. ئەمجا شاخەکەی ژێرەوە لە سەتا هەشتاکەی و دوو لەسەر سێیەکەی دەردەکەوێ کە شۆڕشگێڕەکەی دوێنێ دز و جەردەیە ئەمڕۆ یان کوردپەروەرەکەی دوێنێیە بە ڕاستەقینە. هەمووی هەڵدەتەکێنێ. بۆیە کورسی و دەسەڵات کەس ناگۆڕێ بەڵکو ڕووی ڕاستەقینەی کەسەکان دەردەکا ئەڵێن کورسی گۆڕیوێتی نە بەخوا برا نەیگۆڕیوە ئەوە پێشداش هەر وابووە بەڵام شاخەکان درسی ئەوەمان دەدەنێ ئەڵێن چۆن شاخ تەنها یەک بەشی دەبینی و دووی لە ناخی زەویدایە مرۆڤەکانیش لە ڕێی سەفەر و مامەڵە و کڕین و فرۆشتن و لە ڕێی دراوسێیەتی و لە ڕێی کورسی حوکمڕانی و دەسەڵات و مێزەوە مۆرەوە واژۆوە ئەمجا بۆت دەردەکەوێ دوو بەشەکەی تری چۆنە کە لە ناخایە و شاراوەیە نەیگۆڕیوە بەڵکو حەقیقەتی دەرخستووە.